دیارە دوای ڕووبەڕووبوونەوەی ئەو نەهامەتیەی کە بەسەر هەموو جیهانی گرتەوە، ڤایرۆسی کۆرۆنا، خۆشبەختانە ئیستا وەزعەکە بەرەو هێوەربوونەوە ئەڕوا لە هەموو شوێنەکانا و ئەوەی کە تەئسیری کردە سەر ئێمە وەستانی چالاکیە وەرشیەکانمان بوو. بە تایبەتی ئێمەش وەک تیپە میللیەکان بەڕاستی ساڵانە چەندین خولمان هەبووە، کردوومانەتەوە و لیژنەی تیپە میللیەکان کردوێتەوە و تیپەکان خۆمان کردوومانەتەوە، بەهۆی ئەو ڤایرۆسەوە نەمانتوانیوە لە ماوەی ڕابردوودا چالاکیەکانمان بکەین. خۆشبەختانە دوای کۆنتڕۆڵکردنی ڤایرۆسەکە هەرچەند فەترەیەک دواکەوتین، ئێمە ساڵانە دوای لە مانگی ڕەمەزاندا شەوانە هەموو ساڵێ خولێکمان کردوێتەوە، هەرچەند فەترەیەک دواکەوت، بەڵام سوپاس بەخوا دوای کۆنتڕۆڵکردنی ڤایرۆسەکە توانیمان ئەم خولە بکەینەوە. ئەم خولەیش بۆ 12 تیپی نایابی شاری سلێمانی کراوەتەوە. دیارە یاسای لیژنەکە هەر ئەو نەڕێەیە، ئەینا ئەمانتوانی تیپەکان زیاتر کەین، تیپەکان زۆر تامەزرۆتر بوون لە بەوەی وەستانی چالاکیەکانەوە، بەڵام بە گوێرەی یاسا هەر ئەونە ڕێگەی پێدرا. بۆیە داوای لێبوردن لێرەوە لەو تیپاناکەم کە نەمانتوانیوە بەشداریان پێ بکەین. خولەکە بۆ 12 تیپە و بە شێوازی دوو دۆڕانن دابەش کراوە بەسەر دوو کۆمەڵەدا و شەوانە یەک یاری بەڕێوە چیە کاتژمێر 9 لە یاریگای زانکۆ. ئەوەی ڕاستی بێ خۆتان زان بۆ یەم ڤایرۆسی کرۆنایەوە هەموو جیهانی وەستان، تەنانەت تۆپی پێش. ئێمەش وەکو یاریزان، وەکو ئێمە فیقە شەعبی تیپی چیاین، بەڵام زۆربەی زۆری یاریزانی نادیە ماوەیەکی زۆرە کە دابڕاین لە یاریگەکانە. دەستخۆشیش لە جەماعە دەکەم کە بۆ کردنەوەی ئەم خولە، ئەوەی ڕاستی بێ تامەزرۆی ناو یاریگا بووین. ئینشاءڵڵا بتوانین وردە وردە دەست بکەینەوە بە ڕیاضەکردن و ئیهتیمامێکی زیاتری پێین، وەکو جاری جاران بشکم ڕیاضە بگەڕێتەوە ناو هاندەران و ناو یاریزانەکانیش. خۆتان ئەزانن ئێمە وەکو یاریزانیش لە ساحەیا جوانین. Aqui!